رجی توجبونی منداڵی ئۆتیزم ڕۆژ بە ڕۆژ لە زیادبوون دایە. من هاتوومەتە لای دکتۆر چێنەر عومەر عەلی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان کە هۆکارەکانم بۆ دەستنیشان دەکات بزانین کە ئەم ڕێژە بەرزە بۆ و هۆکارەکانی چیە. دکتۆر سڵاوت لێ بێ ئەم کاتت. سڵاوت لێ ئێوەش بەخێر بێن سەر چاوە. سپاس بۆ دکتۆر. زۆربوونی توشبوون منداڵی ئۆتیزم زۆر بووە، یعنی بەردەوام ئامارەکان بەرزن. هۆکارەکانی چیە و چۆن تەشخیسی ئەم نەخۆشیە دەکەیت؟ کێشەی ئۆتیزم ئەوەیە بۆیە تاکو ئێستا چارەسەرێکی دیاریکراویشی نییە کە تاکو ئێستا هۆکارێکی دیاریکراومان نییە بڵین بەهۆی ئەم هۆکارەوە منداڵ توشی ئۆتیزمە بێت. هەروەکو چۆن بۆ نمونە نەخۆشیەك پەتایەک هەڵامەتێک دەزانین هۆکارەکەی ڤایرۆسێکە ئەتوانین دەرمانێکی بۆ دروست کەین، بەڵام ئۆتیزم کۆنیشانەیەکە کە تاکو ئێستا هیچ هۆکارێکی دیاریکراوی بۆ نەدۆزراوەتەوە، بڵین بەهۆی ئەم هۆکارەوە ڕەنگە ئەم منداڵە توشی ئۆتیزم بێ یاکو یەکێکی تر توشی نەبێت. ئەمە کێشە گەورەکەی لە مەسلەی ئۆتیزمە. بەڵام ئەوەی کە تێبینیمان کردووە ئەو مناڵانی کە بەتەنیان ئێستا و ئەو مناڵانی کە ئێمە پێڵین ئینتەرەکشن، واتە مامەڵەیان لەگەڵ مرۆڤ و لەگەڵ قسەکردنی مرۆڤ و نزیک بوونەوە لە خەڵکەوە و هەروەها بچووک بوونەوەی خێزانەکان، ئەمانە هۆکارن کە تەنیایی مناڵ و مامەڵە نەکردنی لەگەڵ مرۆڤ و بچووک بوونەوەی خێزانەکان و بێمەجالی دایک و باوک و تەکنەلۆجیای تازە وەکو ئایپاد و مۆبایل و سکرین، ئەمانە هەمووی بە کۆمەڵێک هۆکار دانرێن کە وای کردووە ڕێژەی ئۆتیزم زیاتر بێت یاکو توشبوون بە ئۆتیزم زیاتر بێت لە ئێستاە بە بەراورد بە سەڵانی پێشووتر. دکتۆر، تۆ ئەوەت پێوتم کە منداڵ هەیە لە تەمەن یەک ساڵەوە مۆبایلی ئەدرێتە دەست، یاخود لە ساڵ نیوە مۆبایلی ئەدرێتە دەست. بەڵێ، کەواتە ئامادە بێتە هۆکار بووە؟ هەرچەندە توێژینەوەکان تاکو ئێستا بە قەتعی نەیانوتووە کە ئەو مناڵەی مۆبایل یاکو ئایپادی بدرێتە دەست ڕەنگە تووشی ئۆتیزم ببێت. بەڵام ئەوەی کە تێبینیمان کردەوەی کە توێژینەوەکانی سەلمان دویانە دانیشتنی مناڵ بەرامبەر شاشەیەک و سێرکردنی شاشە و ئایا تەلەفیزۆن بێ ئایپاد بێ یا مۆبایل بێ کۆنیشانەکانی ئۆتیزم زیاتر دەرەخا لە مناڵانە، وەکو ئەوەی کە مناڵەکە لە جیهانی خۆیەتی هیچ پەیوەندیەک یاکو تەفاعولێکی بۆ تۆ نییە، قسەکردنی دواکەوێت کە خۆی لە کۆتاییشە ئۆتیزم هەر ئەوەیە مناڵەکە کە لە جیهانی خۆیە ئەژی ئەگەر لە جیهانی چواردەوری خۆی نییە کۆنتاکت یاکو تەعامول لەگەڵ تۆیان ناکات، سێری دەموچاوە ناکات، بە شتێکی بچووکی ژوورەکەەوە ئەیگرێ و نایە لەگەڵ تۆیە کە مرۆڤێکی زلی بە دیارەوە دانیشتوی مەعامەلە بکە، قسەکردنی دواکەوێ فرەجوڵە بێ، ئەمانە نیشانەکانی ئۆتیزمن و دانیشتن بە دیار شاشەشەوە هەمان نیشانەکانە بۆ دروست دەکات. هیچ توێژینەوە گێلەوەی کە منداڵ لە کۆرپەیە لە سکی دایکە ئەم نیشە با بڵین توش دواخود دووچاری ئۆتیزم ببێت؟ ئەتاکو ئێستا هیچ توێژینەوەیەکی وانییە، تەنانەت هیچ پشکنینێکی ژنییە کە بڵێ مناڵ لە خوار یەک ساڵەوە بتوانی بەهۆی ئەم پشکنینەوە دیاری بکەیت کە تووشی ئۆتیزمە بێ یا توش نابێت. لە ڕاستیە وەکو یانسیبێکی خراپ وایە، وەکو بەختێکی خراپ وایە کە کاتێک گەزانی مناڵەکە و یەک ساڵی یەکەم زۆر بە باشی هێناوێتی، بەڵام لە دوای ساڵەوە نیشانەکانی لێ دەرەکەوێت. بەتایبەت لەو کاتەوە کە مناڵەکە فێری ڕۆشتن و فێری قسەکردنە بێ ئەو کاتە نیشانەکانی ئۆتیزم زیاتر دواکەوێت. یەکەم نیشانەی ئۆتیزم کە هەمانە ئەوەیە کە مناڵەکە قسەکردنی دواکەوێت. مناڵەکانی ڕەفیقی لە دەمانگ و دوانزەمانگەوە دایە و باباڵێن ئەم نەیگوتووە. ئەتوانی ئەمە بە یەکەم ئینزاری یا جەڕەسی ئۆتیزم دایبنێ. کەواتە وەگۆی کە سەرەتا بۆت پشڕاست کردمەوە کە ئامارەکان ڕۆژ بە ڕۆژ بەرز دەبنەوە، کەواتان بەرزبوونەوەی بوو؟ ناڵێم مۆ لەبەرەوەی هۆکارێکی دیاریکراوی نییە، تاکوی ئێستا هیچ توێژینەوەیەک لە جیهانە نەی سەلمانووە کە بزانین بۆچی ڕێژەکەی بەرز بوو. دەورەبینێ لەمە؟ جینات دەورەبینە بەڵێ. هەنیە جار ئەو خێزانانەی کە ئۆتیزمیان هەیە شانسی دووبارە بوونەوەی ئۆتیزم تیانە بەڵێ دەوری هەیە. لەبەرەوە ناڵێم چەند هۆکارێکە پێڵین مالتی فاکتۆریال لە زانستە، چەند هۆکارێک دەورەبینێ، جینات دەورەبینێ، هەروەها بەرکەوتن بە شاشە دەوری بینیوە تاوەکو ئێستا. بەڵام ئێمە هۆکارێکی سەرەکی بەوە ئەبینین کە ئێستا دایک و باوکەکان ڕۆشن بێترن کە ئەمە سوودیشی هەیە و زیانیشی هەیە وەکووتمان دایک و باوکەکان ڕۆشن بیرترن، زیاتر تەرکیزەکەنە سەر شتەکانی مناڵەکانیان لە کاتێکی کەمار، وها ئاستی زانستی پزیشکیش لە لای خۆمان پێشکەوتووترە وەکو لە هەموو جیهان پێشکەوتووترە. بۆیە ڕەنگە چەندین مناڵ هەبوو بێ لە ساڵەکانی تریشە کە ئۆتیزمیان هەبووە کەس نەیزانیوە چی بووە، هەر لەسەر جادەکان بوون و دەستنیشان نەکراوە حاڵەتەکەی چییە.
منال هر خللی که هبو به هر وقتیان عقلی طاوونی ولا سرجاد کان برا لاک راوا. بلام استا دیاریک فی ام نالا بون من داونیه، اما بشال دماغیه، بدنس به کی کم، اما اوتیزمیه، اما نخوشی کتریه. و عتب پیشکوت نی زانستی پزشکی وزود دست نشان کردنی حالات کانی جوای کردو و کجماری اوتیزم استا زیاتر دیاری بکرد. دایک که من دالکل اسکای هیچ جور خواردنک پیوستیج نیه با ما. هیچ جور خواردنک یا کو نخوشیک نیه که پیوست بد با اوتیزم ولا استا. تو اتام من دالکه ده تو ان ریشا شی بدریت دزین موبایلی بدریت دز یا خود تماشای شاشه بک پرسیاری کی زور جوانه تو جینه وکان اوان پش راس کرد تو وکله خوارسی سالو منال به هیچ شی و یک بدیار شاشه و دنه نشد زور بی دای کو باک کان ینه لای ام الین دکتور ام بس بو خواردن شاشه بو دانین آیپاد کی بو دانین بدیار یوتیوب و نه به خواردن نخوا برای من و کو پزیشکی کی پسپاروم نه او خواردن نخوا له باشتر بدیار موبایل کو بی خواد لخوارت سی سالو به همو شویک شاشه با هم نال ممنوعه تدانه تلفیزونش